ئەمە جێی دانیشتنی جمهوری نادی چەمچەماڵێکی حکومەتی هەرێم کاتی خۆی دروستی کردووە. فەرمی چۆڵ حاڵ ئەویش ئەو مەناسەیە، ئەو جێگایە کە کاشافشار پێش چەند مانگێ دروستی کرد. طبعا جێگا وا نامێنێ، خەڵک بەلێشاو بۆ یاڕا خەڵک بەلێشاو ئەڕواتەویە بۆ ئەوەی ئەو لا کەس ناڕە بۆی کە حکومەتی هەرێمی کوردستان کاتی خۆی دروست کردی حکومەتی ماوە بەسەرچوو ئەلێرەوە پێدراگەین کاشافشار ئەو دەستانەت خۆش بێ بۆ ئیشە جوانەی کە کردیت بۆ جمهوری نادی چەمچەماڵ دەستەکانت خۆش بێ بە هیوان کاری جوانتر و باشیش بەدوایە بۆ ئینشەڵا دەست سوپۆژ کاشاسوار جێی دەستت لە هەموو شار و شارۆچکەی دیارە ڕاک ئەگەر بە شتێکی بچووکیش بێت جێی دەست هەر دیارە دەستەکانت خۆش بێ دەستەکانت خۆش بێ هیوای سەرکەوتن بۆ خوازم